سبا 7 سال هەولی دا و کۆڵی نەدا تاوەکو بە ئامانجەکەی گەیشت. ئەو گەنجا 7 ساڵی لەسەر یەکە کۆڵی نەداوە و بەردەوام بووە لە هەوڵ و کۆشش تا بە نمرەیەکی بەرز تاقیکردنەوەی پۆلی 12 تێپەڕێنێت کە لە ئێران و ڕۆژهەڵات و کوردستان بە کۆنکۆری سەرتاسەری ناسراوە. سەبا ئەگەرچی دەیتوانی بچێتە زانکۆ، بەڵام کۆ نمرەی دەرچوونی بەدڵ نەبووە. دوای 7 ساڵ بە خواستەکەی گەیشت و لەسەر ئاستی ئێران پلەی 500ی بەدەستێنا. ئادەشیم هو بێژم واقعیت با اینکه من رتبا 500 اینا لدرش تا ملک تجربی یک زبان خارجه، اما در هر صورت بگن اگه کی جارا و کو آخرین گنده مرزیه لسه مگه مرزی سی کشورت ایران و عراق و ترکیه بوم سخت بی شاید لشور دا که خود ارمی مرکزی مثلا سالانه بالای 20 نفر ها پزشکیت با کی دانشگاهت باشه تاپت مثلا تهران قبیل بن، اما آنها بودن ملاک از خوگی ها مقایسه بگم. سەبەح دانیشتی گوندی ژاراوەیە کە دوایین گوندی سێگۆشەی سنووری باکوور، باشوور و ڕۆژهەڵاتی کوردستانە. هاوکات بە پێی یاسای ئێران بە ناچاری 2 ساڵیش خزمەتی سەربازی کردووە، بەڵام هەر کۆڵی نەداوە و دوای 7 ساڵ تێکۆشان ئەم ساڵ دەتوانێت بەو کۆنمرەیە زانکۆی پزیشکی بخوێنێت. همه تشتکی دنیا دا اولا فکر انسانیه، پاشی جی تلاشه و یه پاشی صبره. اگر وقتی که از سرباز مثلا من زوج هستن نگهبانی مدا خود پادگانه من به فکر تیر کروش اکی دهیدن از شیم رتبه که زور باش بینم و اونا با عصبین همه با من بیتر بیش که از ناامید نمیم. درسته ناامیدی هی تو چند مثلا زیرکش به هر چند لحاظ مالیش تو ساپورت به نیست آجی مشکل ده هبن. مهم اول تو نهایتا نیو روزه که خو ناامید کی زیاتر نه روزا پاشت دست بیب کی سبح بل لو بریار بدات بشداری تاقی کردنوی پولی 12 بکات شوان بو و سال یکمی خویندنی ل لای مرکانی و کوشش خویندنی کردو و استاش ل دورترین گوندی روشلاتی کوردستان و دوای 7 سال با مانجکی گیشت کبویته د کوشه.